سەریان لەگەر جەستیان زۆربەی لێ بۆ کیس بە کیس کیس گەیاندیتمانە یەک کەسێکی باش بوو لە پرسە کۆمەلایەتەکان زۆر بەشداری ئەکرد تێکەل بوو لەگەر خەلکی دۆست و برادری زۆر بوون خەلکی کە سابەتی خۆی بوو کرێکاری دەکرد و فەلاحیش بوو باش کاتی ڕووداوکە ئێوە لە کوێ بوو ئێمە لە ماڵی خۆمان بووین ماڵمان هەرچەند هەندێک لە ماریوان دوورە وابرێن دوو درۆن هاتن یەکیان تێپەڕی لە گوندی نەیدە لە دەرەوەی گوندی کەوتە خوارێ ئەوی دوم ڕێک لەو مارێدا. باش کە گوێ بیستی بوون یان ڕووناکیەکەتان بینی چیتان بینی چوون بۆ ئەوێ؟ بە تاکید بە تاکید بە غاردان چون کارەساتمان دیت بەس پارچەمان دیت بەداخەوە. جەستەیان پارچە پارچە. پارچە پارچە بۆڵ هەر سەریان لەگەر جەستەیان زۆربەی لێ بۆ کیس بە کیس کیس گەیاندیتمانە یەک جەستەکە پارچەکە. منداڵەکانیان دۆخی تەندروست چوون؟ منداڵەکان باشن الحمدلله خوای گەورە ئەجەلی نەهینابوون و ئەوان سەلامەت دەرچوون. زۆر باش پەیامی ئێوە چییە بۆ ئەو کەسانە بۆ ئەو وڵاتانە بۆ ئەو گروپانەی کە هەرێمی کوردستان و هاوڵاتی مەدەنی دەکەن ئامانج؟ دەرێن ینی پەیامی ماوەیە داوا لە سەرکردایەتی کورد دەکەین زۆر بەجددی هەروەکو بەردەوامیش بووینە بابێن لە ئیدانەکردن و ئەوانە بەس سەرکردایەتی عێراق سەرۆک وەزیرانی عێراق تا ئێستا بەو نەوعی ئامادە نەبووە لێپێچینەوە لەو گروپە تیرۆریستیانە بکاتن چونکە ئێرە خەلکی مەدەنی لێیە ئەتوو چ پەیوەندیت بە خەلکی مەدەنی وەیە بەس خەلکی مەدەنی لێیە کابرا خۆی خەریکی کەسابەتی خۆیتی ئەتوو دەی بە درۆن هێرشی دەکەی سەر ئاخر لە پای چی بەخۆتان خۆش هەموو شتەکەش تەنها کورد بوونە هیچ تر نییە باجی کورد بوون باجی کورد بوون ئەتۆ کورد لەوەتەی دروست بوو هەر ئیشی چەوسانەوە بوو خۆی گەورە سەبوریتان بدە دوای ناخۆشتان ئینشاءاللە هاوبەشی خەمتانی سپاس دەکەم.